کاک تارق چۆنی؟ مەرحەبا سڵاو سەرچاو. باشی؟ مەمنون سپاس جەنابت کێ بوویت ببورە؟ ناوم قادر نادرە. بەڵێ کاک قادر گیان چۆنی برام؟ وەڵا باشم تو کوی؟ من باشم سپاست دەکەم سەلامەت بی یاخوا. کاک تارق ئەوەم بۆ دیدارە بۆ زانیاریت. بەڵێ لە خزمەتتام. کاک تارق ئێستا تو سەرپەرشتی هاوڵاتی نیوز دەکەی وەنیە؟ بەڵێ بەڵێ. کاک تارق مێژووی هاوڵاتی مێژووشی زۆر جوانە هەموومان متەهین یعنی بەڵام ئەوە هەر ملکی وابزانم بەڕێزت نییە ملکی هەزاران کەسە و یەکێک لە لاپەڕە پرشنگدارەکانی دەنگی ناڕە ئەوەیە میدیای ئەهلیە دەنگی ئەوەیە ئاڵوگۆڕێکی زۆر گەورە بەسە هاوڵاتی نیوز داهاتە تووڕەی هەموومان چکەوە بەشەکە لە مێژووی هەر یەکە و بە پێی توانا ئەمن هیچمان نەکردە ڕەنگی دە بیسی بابەتمان لێ هەبێ بەس خەڵک ئاڵوگۆڕەکە چییە؟ لە زۆر منحازە لە بۆ پارتی یعنی مەسعود بارزانی بە چ سیفەتەک سەرۆکە دەنووسن سەرۆک یعنی من بە سەرۆکی خۆمی دەزانم. چۆن ئەو مەسعود یعنی بە چ سەرۆ سەرۆکی چییە؟ سەرۆکی پارتێکی گەورەی ئێ باشە بنووسە سەرۆکی پارتی تۆ میدیایەکی ئەهلی وایە نا؟ کاک قادر گیان ئەمن تەمەنم 55 ساڵە. بەڵێ. 30 ساڵ 35 ساڵە لە ناو ئەو ئەزموونی ڕۆژنامەگەری و میدیای ئازاد و سیاسەتدام. بەڵێ. ئێستا زۆر ئازادانە بە هەموو قەناعەتی خۆم باوەڕم وایە لەو مەرحەلە مێژووە کە ناوچەکە و دنیای پیا تێپەڕ دەبێ کورد دەبێ لێک کۆبنەوە و یان هیچ لەسەر یەکدەنگی و ئەوانە بکرێ. لە باشووریش بە بڕوای من هەم پارتی هەم کاک مەسعود ئەو هێزەن کە دەتوانن کاریگەریان هەبێ یەکماڵی و یەکڕیزی کورد دروست کەن. کورە براتی بڕیارم داوە دۆستایەتیان بکەم. ئەعنی باشە لۆ نابیە پارتی باشتر نییە لەبەر ئەوەی. نا مە پارتی نا من هیچ وەختێ حیزبایەتیم نەکردووە. ئێ فەرقی چییە تۆ میدیای پارتی میدیای سێبەری پارتی ئەڵێ سەرۆک بەبێ ئەوەی کە یەک دەقەیەک دەکات. ئەهلی و ئازادم. ئاخر ئەوە مێژووی تو نی. لەو مەرحەلەیە بیرکردنەوەی من ئاواهیە. کاک تاریق یەک دەقە یەک دەقە. پشتگیری لە سیاسەتی پارتی بکەم کاک مەسعودیش بە سەرۆکی خۆم دەزانم. ئەزان کاک تاریق هاوڵاتی موڵکی تو نیە ڕاستە تو بە ناوت بووە هەزاران کەس پێی وە ماندی بووە خەڵکەکی زۆر قوربانی دایە لاپەڕەکی گەشی ئەوەیە لۆ موڵکی قێزی. منە موڵکی منە خۆم دروستم کردووە ئێ بخۆ خۆم قوربانی زۆر گەورەم بۆ داوە هەر ئەتو داوتە. دەستکەوتی زۆر گەورە لە ژیانم هەبووە چەندین بزنس و ئەزموونی گەورە و پارەی گەورە دەستبەرداری بووم لەبەر خاتری هاوڵاتی لە هەر مەرحەلەیەکدا لە هەر شوێنێکدا تێگەیشتن و قەناعەتم چۆن بێ من بەو ئاراستەیە بەکاری دێنم. ئەخر بەس ئەوە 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 بێویژدانێکی زۆر گەورەیە بەرامبەر شەونخونی یەک دەقە کاک تارق تخوا با پەیام بگەین بە قوربان بە کەیفی خۆت. چیت پێ بڵێم یانی؟ ئێ تۆ یەک دەقە بکەم. یەعنی مەعقول نییە واشنتن پۆست، مەعقول نییە کوردستانی نوێ بەر کە مینبەرێکی حیزبیە بڵێ وەڵی بەس ئی ئازاد جوندیانی کە ئێستا ئازاد جوندیانی بوویتە یەکێت پارتی براکەم ئەتوو خاوەن بووی یەک کەس بووی بە تو بەڕێوە نەدەبردرا تۆ تۆ بەرپرسی خانوەکت هەبێ شتێکت هەبێ ئەوە مێژووی هەزاران دەنگ و ڕەنگە تۆ بۆ ئەوها قێزەوەنی دەکەی ئەو مینبەرە یەک دەق. برام بۆ قێزەوەنم کردوە تۆی قێزەوەن دەکەی من مێژووی خۆم قەت قێزەوەن ناکەم. کورە با لەوەی قێزەوەن تر تۆ پا تۆ مێژووی هاوڵاتی پڕ بوە لە ڕەخنە گرتن لە ئسلوبی تەعامولی یەک دەقە لە مەسعود بارزانی ئێستا ئەتو کۆدەتات کردیە هاتی هاتی هاتووی مەسعود بارزانی حەتا لە بواری ڕۆژنامەگەری کاکە خۆ من ناڵێم مەنووسە بنووسە سەرۆکی پارتی دیموکراتی کوردستانە. نا من بە سەرۆکی خۆمی دەزانم و ئێ باشە پارتێک بە سەرۆکی خۆی دادەنێتن ئەتۆ گە خەمی کورد تا یەک دەقە. بە سەرۆکی کوردی دەزانم ئازیزەکەم. ئەگەر هەوڵی جدی و باشتر و گەورەتر بدا بۆ دەتوانی بنووسی سەرۆک ئۆجەلان؟ بەڵێ دەنووسم ڕێبەر ئۆجالان بەڵێ ئەی بۆ؟ نەمدیتیە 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 بەڵام مەسعود بە قبوڵمە. نا نا ئەمە لە میدیا ئەتوو وەکو فەرقی تو ئێستا هاوڵاتی نیوز و یەک دەقە یەک دەقە وەک سەرۆک ناوی دەبا کاک نەوشیروان وەک سەرۆک ئەتوو حەقت نەبی لەسەر کورە بابە عەیبە ئەتوو ڕۆژنامەنووسی بەو پێوەرە تەقیم دەکەی. چی عەیبە ئەوە با قساکەی برام. ئێ جوان نییە نە براکەم ڕۆژنامەنووسێک. چی عەیبە؟ ڕۆژنامەنووسێک بڵێ کاک ئاشکرا قسە دەکەم تۆ دەڵێ عەیبە بۆ عەیبە؟ ئەی کاک خۆم ڕۆژنامەنووس پێوەری خۆی هەیە ڕۆژنامەنووس یەک دەقە یەک دەقە بە منەوە کورە ئیزعاج کردنی چێ ئێوە کۆ ئێوە خیانەت دەکەن تاوان دەکەن دەشتەوێ بڵێم وەڵای واز بین خۆم شتێکی شەخسی نییە. من ناوی دەنێم کوردایەتی تۆ ناوی بنێ خیانەت. تو شەرەفت دوای 20 ساڵ لە مێژووی هاوڵاتی هاتووی ئینقلابت بەسە فکری مێژووی هاوڵاتی کردیە ناشیرنی دەگەی بۆ نابنە پارتی باشتر نییە وەک هەموو خەڵکێک کە واز لەو مێژووی بێنی. ئێ کورە براکەم ئەتوو بە تاق تەنێ بڕیارت دایە تۆ بێ ویژدانێکی تاریخی. خاوەنی دەزگاکەم بەڕێوەبەری دەزگاکەم. کورە بابا با ئەزن لێ عومرم تیا سەرف کردووە. ئەوجا هەر ئەتوو کردیت وەکو یەکێتی نیشتیمانی و پارتی و دوو کوڕی تاڵەبانی هات و دوو کوڕی نەوشیروان هات و دوو کوڕی ئەهلیە. کورە بابە ئەهلیش بی. من خاوەنی موتڵەقی ئەو کارەم ئەو شوێنەم. بە تاقی تەنیا هەموو ئەو ئیش و کارات کردیە چەند جار گیرایەوە چی ئەو ڕۆژنامە نووسانە چەند جار بە 500 هەزاری ئیشت کردیە چەند جار بە سجنت دیتیە لە چاو ئەو هەموو ڕۆژنامە نووسەی. ئەمن تەقەشم لێ کراوە چەند جاری سجنم دیوە و. هەر ئەتوو لێت کراوە؟ هەر وایە ئەزموونەوە مەرحەلەیە تێپەڕێ. کاک تارق کە پێت دەڵێم جوان نیە زانی لۆ ڕۆژنامەنووس هەموو ڕۆژنامەنووسە ئەگەر ڕۆژنامەنووسی مەسعود بارزانی چ سیفەتە چیە دەنووسرێ خۆ من ناڵێم مەنووسە کاکە سەرۆکی پارتی دیموکراتی کوردستانە. ناخێر من بە سەرۆکی خۆمی دەزانم. ئێ کاکە وەکو تاریق فاتح نەک وەکو هاوڵاتی. بەڵێ وەکو دەزگاکە وەکو هاوڵاتیش. ئەوە سیاسەتی تازەی ئێمەیە. چێ و چێنە لۆ ئەو سیاسەتی تازە یەعنی ئەتوو. ئەو تیمەی دەزگاکە بەڕێوە دەبەن. چێ بەڕێ چێت لەگەڵە کاک تاریق لەو ستافەی هاوڵاتی. ئەو کارمەندانی لەوێ کار دەکەن. پێم گوتوون هەموویان ئێمە سیاسەتی تازەی خۆمان ئاواهیە. کێ قبوڵیەتی بمێنێتەوە کێ قبوڵی نیە بڕوات. هیچ کەسێک لای من نەبووە بڵێ قبوڵم نیە ئیتر چی بکەم یانی. یانی بۆ سەرۆکێک کاک تارق سەرۆکێک سیویەکی ئا بکە کە دەیان پۆست لەسەری هەیە هەر لەو مێژووە یەک دەقە. ئێ کورە بابە ئەوە کۆدەتای ئەخلاقیە لەو مێژووە نا نا چەند ڕۆژنامەنووس تیرۆر کرا لەو میدیای ئەهلیەی 20 ساڵی ڕەبەق ئەنگۆش وەکو یەکێتی خەڵکتان هاندا ئەو حیز. کراوە قسەی لەسەر کراوە. ئەوە نییە هەزاران فەزاعەتان کردووە بە ئی ئەو پارتی شەڕی ئەو پارتیەتان کرد ئێستا کە شادیرە بۆ من دەڵێی سەرۆکمە یعنی چۆن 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 جوابی هاوڵاتی دەدەیەوە کە مێژووی هاوڵاتی هەر 20 ساڵی پڕ ڕەخنە لە پارتی. بەشێکە لە مێژووی هاوڵاتی مەرحەلەیەکی تازەیە جێی شانازیە. یعنی چ ڕوویدایە 20 ساڵ لەمەوبەر پارتی باشتر بوو یان ئێستا؟ یان ئەوەیە ئەتوو ئەتوو کۆمەک دەکری لە چ باشترە چ گۆڕانکاری ڕوویدایە لە چ چ چ چ یعنی چ چ باشتر بووە مەسعود بارزانی چی باشتری کردیا تا بێ ئەو مەرحەلە تاریخیەی ئێستا کوردی پیا تێپەڕێ پێویستی بەوەیە پێویستی بە شەڕە جنێ و بە ماڵجیایی و بە ئەم جۆرە شەڕە جنێوی چ خەڵک ئەتۆ ڕۆژنامەنووسی خەڵکی خەڵک وەکو هاوڵاتی وەکو من و ڕەخنە دەگرێ ئەوە بکەی شەڕە جوێنە کەی واز لەو ڕۆژنامەنووس بۆی نییە ڕەئی خۆی هەبێ برام نابێ ڕەئی هەبێ. نا ئەزانی چۆن ناکرێ تۆ دەتوانی وەکو تارق فاتح بچی بڵێی مەسعود بارزانی سەرۆک دەکەی کاک قادر ئەمە چییە کورە کاکە تەئشیر ماڵی خۆمە کار کاری خۆمە ڕەئی خۆمە ئەوە وەکو تالەبانی نوشیروان گوتی ئەو حزبەی خۆمە تەواو وەکو کوڕەکانی گۆزرەتی وەکو ماڵی بارزانی میدیای ئەهلی شت وەلێ کرد ئەی خۆیتی تەواو. پشتگیری ڕەوانشاد جەلال تاڵەبانیشم کردووە، ساڵانێکی زۆر پشتگیری بزوتنەوەی گۆڕانم کردووە، کارم لەگەڵ کردوون، ئەوەی پێویست بووبێ بۆ پەکەکەشم کردووە، ئێستا ئێستا من لە کوڕە خۆ تو بە تاقتەنێ نەتکردیە کاک تارق بە قوربان ئەنگۆ هەموو قسە دەکەن کە ئەنەما ئەنگۆ ئەنگۆ یعنی هەموو شتی خۆتانە کە خەڵکیت کە قوربانی نەدایە کە خەڵکیت کە ئەوەی نەکردیە یعنی ماندی نەبوو من یەک ڕۆژنامەنووسم بە کوشت نەداوە کاک قادر. بە کوشت لە هەموو شوێنێک ئەگەر خەڵک خەبات بکە بە کوشت دەگەر بە هەندە بێ و مەسعودەی تو دەیان هەزار کەسی بە کوشت داوە تاڵەبانی دەیان هەزار کەسی بە کوشت داوە بەس لە پێناوی چ؟ خەباتی ئازادیش وایە بە قوربان خەباتی ئازادیش وایە چی ئەو قسانە دەکەن تۆ ئێ بەس ئەتوو کاکە مینبەرەکی بە قوربان خەڵک پێوە ماندی بووە ئێستا خۆرچندە هاوڵاتی ئێستا زۆر زەعیفە هیچ سقوڵتان نییە بەڵام ئینسان تەئسوف لە ناوەکەی دەخۆی. ئێ بابە ئەمە دەبینین بینەر و خوێنەرتان چەندە، ئەمە دەبینین چ تەئسیرێکتان هەیە، ئەمە دەبینین چ خەڵکێک قێزی لێتان دەبتەوە. یعنی من هاتیمە خۆ بە تاقتەنە نهاتیمە، چەندین کەس بە منی گوتی قادر بۆ تەلەفۆنیان لۆ ناکەی، هاوڵاتی مێژووەکی جوانی هەیە لۆ ناشیرینی دەکەی. خەڵکی تریش ئازادە و منیش ئازادم. ئێ باشە باش بەس ئەمن پێت دەڵێم هاوڵاتی تاوانە ئەو مێژوو جوانەی لە کەداری دەکەی تاوانە بڕۆ بە ناوی تاریق فاتحی ببە پارتی زۆر باشترە. نابم بە پارتی. ئێ پارتی فەرقت چییە؟ نابم کاکە مەرحەلەیە مەرحەلەیە. کورە مەرحەلەی چ بە قوربان بە بڕ. لە ڕووداوێکی ترا لە شێوازێکی تری ئیشکردنا من پەشیمان بوومەوە لەمە ئازادم. کورە تا دوو مانگ لەمەوبەرە تو بەرەی گەل بووی. هەزار ڕکلێ. لەوانەیە 10 ساڵ بخایەنێ خۆ ئاوا هەیە. نا نا تو دوو مانگ لەمەوبەر بەرەی گەل بووی لە دوای ئەو لالەزار دەستت بەو گێڕ گۆڕینە کردیە یانی ئەوە شتە چی ئاستە چی ئەوەیە. من کاک لاهورم بە پیاوێکی مەغدور غەدری لێکراو بووە بڕیارم داوە هاوکاری بکەم لەگەڵی بووم کارم کردووە بەڵێ وایە. کورە تو کوڕەکەت ڕکلامی کوڕەکەت کاندید بوو هەموو ڕکلامە کرد و بەرەی گەل دەکرد بە قوربان. کاری دەکرد نەدەگونجا لەگەڵی کار بکەین. و ڕێزم بۆی هەیە ئێستا چیم بۆ بکرێ بۆ ئەوەی لەو حاڵەتەی تێیدایە بۆی دەکەم هیچ کێشەیەکم لەگەڵ ئەویش نییە. کاک خۆم دوو مانگ لەمەوبەر بە مەسعودی شنە دەگۆ سەرۆک هەموو ڕیکلامەکان لە خزمەت بەرەی گەلت ئەو دەمیش کردووە لە هاوڵاتیت کردووە خزمەتی بەرەی گەل یەعنی بە زەوق خۆتە ئەوڕۆ بەرەی گەلە سبەی پارتیە کورە براکەم هەندە شت کاک باشە وەڵی نازانم ئەوە لە ئەو فەنتەلۆس ئەو نوع ڕۆژنامە نارزوی من نییە خۆ توش زەوق خۆتە بەس مێژووی هاوڵاتی لە کەدار دەکەی پێم دەکرێ ئێ ئەزانم ئەزانم بەس ئاستەکی یعنی تاوان دەکەی کاک تاریق بەرامبەر مێژوو یعنی بڕوا بکە بە ناوەکی ناوەکی زۆر جوانتان هەبوو قادر من 25 ساڵە پێش کورە بە شەلە مەسعود بارزانی 80 ساڵە بە قوربان خۆی 80 مێژووم نووسیوەتەوە تۆ ناتوانی مێژووی من بە تەلەفۆنێک ناشرین کەی. تەحسین شاوێس هەموو ژیانی دوو برای شەهیدە کە بووە جاش جاش تەواو ئەوە نییە تو مۆرەکت لە دەستەوە بە کەیفی خۆت بڵێ. بوونەتە جاش وەختی خۆی هۆکاریان هەبووە. قەی ناکە نا بەس مێژووی ناخوا. کابرا جاشیش دەکەم یاری کابرا جاش بۆ هۆکاری هەبووە. ئێ ئێ بەس ئەتو خراپ بۆ دیارە. ئەتو سەیری هۆکاری هەبوو بە جاش هۆکاری هەبووە. کاک خۆم ژیان وایە کەسە گیڤارا چەند شۆڕشگێڕ بی زەلامەکی کوشتبی لە ژێر دەسەڵاتی دەوڵەت بە مادەی 406 دەدرێتە دادگا ئەوە تاپۆ نییە بڵێ ئەمن نە هاوڵاتی ئەو مێژووم هەیە ئەتوو مێژووت لە دوای ئەوەی کە ئەو کۆدەتایەت کردیە دژی ئەو پەیامەی 20 ساڵەی دژی خەباتی 20 ساڵی هاوڵاتی تۆ ئەو مێژوو لۆ تو نامینێتەوە ئەوە دڵنیابە بە پێش 5 ساڵ پێش ئەوش خەباتی ترم هەیە. ئیجا کاکە هەمووی کتێبم لەسەر پارەی خۆم چاپ کردووە ها ساس کتێبەکەی ڕەخنەی کاج خۆم هەزاران کە هەر ئەتونی هەموو ئەوانەی بووینە پارتی لە تو شۆڕشگێڕتر بوون بەڵام کە کەتنە دوو پارەی بوونە کەسێ ئەو مەهاباد قەرەداغێ لە سوید بوو سەد لە تو شۆڕشگێڕتر بووە. ناوی کەس مەهێنە زەحمەت. نا نا من پێ دەڵێم یعنی سەیر مەکە هەموو ئەو خەڵکانەی بووینە پارتی و یەکێتی سەر مەهاباد قەرەداغی کەسێکی شەریفە بۆتە پارتی چی کردووە یعنی؟ ئێ ئەوە دیتت مرد چەند کەس هاتە لەوە تو شەر ئەوەندە دەدەیتن. یانی بۆ هەر کەسێ بێتە پارتی تری نەما مش نا گە کۆدە کاکە من بۆ خۆم ڕێز لە ئومێد خۆشناو دەگرم لەبەرەوەی پارتیەکە باشکە لان دەکە بەس ڕێز لەنگۆ ناگرم کە فێر لەو میلەتەی دەکەی خیان بە جەناب دەڵێم بە جەناب دەڵێم زان بڵاوی شەکەیتەوە. ئێ بڵاو دەکەمەوە بۆ بۆ کرد بۆ دەمەوێ خەڵک بتان ناسێتن. من نە ئەترسم نە شەرمەکەم نە پێم عەیبە بگرە جێی شانازیە من لە ئەم مەرحەلەیەدا دۆستایەتی پارتی بکەم. ئێ بیکە ئێ بیکە براکەم بەس ئەمن پێت دەڵێم وەکو تاریق فاتح بیکە تاوانە تۆ ئەو مافەت نییە بە ناوی ئەو مێژووە قسە بکە یعنی معقولە ئەمن دامەزرێنەری چاکم بڵێم چاک بە زەوق خۆمە دامەزرێنەری گروپی عەبدەی شوبات کاک تاریق ئەمن لە دوو ڕێکخراو دامەزرێنەر و دینەمۆ بوومە. نانا دڵنیابە بڵاو دەکەمەوە با خەڵک بتناسێ تارق فاتح چ کەسێکە چی لێ هاتیە بەس تکات لێ دەکەم بڕۆ ببە پارتی وەکو سەرۆک قادر وەکو بەدران حەبیب وەکو ئازاد جولیانی زۆر شەریفترە زۆر شەریفترە لەوەی ئەو بە ناوی میدیای هەتا ئەحمەد میرەش با من بۆ ئەوەی بە غەڵەت نەڵێم ئەویش لڤینی وەلێ کردیە یەعنی بە جدی تاوانە لەسەرتان ئەو مێژوە جوێ لەگەڵ من ناوی کەس مێنە تکایە. نا من ئەوە بە ئاشکرا دەڵێم خۆ لەسەرم باس کردی خۆ قابلە چییە لەو مینبەرەی تو ڕەخنە لە هەزاران کەس گیرایە یعنی چییە؟ ئەحمەد میرە چی کردووە؟ ئەحمەد میرە چی کردووە؟ بۆ ئەویش لڤینی کردە مینبەرەکی یەکێتی فەرقی دەستی چییە؟ خۆش بێ قەناعەتی وایە قەیچێکە. کورە برا قەناعەت نییە نێ پارتی و یەکێتی تۆ 20 ساڵ بە خەڵک برێی ئەوانە شەیتانن دوای لە پڕێک کورە بچی سبەینێ تۆش دەبیتە پارتی ڕاوەستە. هەموو کەسەک وا سوک نییە کاکی خۆم هەموو کەسەک وا دەی با بزانین. با بزانین خۆ چەند عومرمان ئەمەش لە ڕۆژ لە نۆتیە کۆ من ئۆپۆزسیۆنم هەتا ئێستا کاک تارق دوو فلسم نەبووە نەبوومە پارتی. تۆش نەبوویتە پارتی من دۆڕاوم وەرە با گرەوی بکەین لەسەر گرەوی چ لەگە بکەم کە من خۆم دەناسم. یعنی ئەمن ئەمن ڕووبەڕووی مەرگ ببمەوە نەبمە پارتی وچیت کورە کاچ خۆم واز بێنە لە ئوسلوبانە تۆ کورە گرەوی چ لەگە من دەگەی کاچ خۆم بەقونە خۆ گۆترێ عەشایری نییە عەیبە عەیب تۆ ڕۆژنامەنووسی لە تەهەڕب ئەو نەوعانە ڕەشبینی بڵاو دەکەنەوە نەخێر نەکەر ئەمن نابمە پارتی بە دەیان هەزار کەس هەیە ڕەخنەش لە سیاسەتی پارتی دەگری خۆ مە ناڵێن دوژمنکاری پارتی بکە ئەڵێن ئەو پەیامەی هاوڵاتی هەیبوو تاوانە جەنابت ئێستا کە دەی بە ئەوەی دەدەی بە بای دەدەی. ئێ برا قەیدی ناکە نا بەس ئەتوو مافت نیە خاوەن ئیمتیازێک بی خۆمان هەیە مافم هەیە کاکە مافی قانونی هەموو شتێکی خۆم هەیە حەقی خۆمە و. یەعنی بەس جەنابت پێوە ماندی بووی چەند هەزار کەس برام چی پێوەی ماندووم خۆ ئەرشیفی هەیە ئەوە مێژووی هەیە ئێ بە قوربان یەعنی ئەوە کۆی نەشاردووەتەوە خۆ من ئەرشیفم یەکێک یەعنی واشنتن پۆست واشنتن پۆست ئی موڵکی ئەو کەسەیە بە کەیف خۆی لەوڕۆ بیباتە ئەولای لەولا بیباتە ئەولای یان یەکێک. ها ئەوان تێگەشتنی خۆیانە کاکە لە ئینتیخاباتێکدا هاوکاری شوێنێک دەکەن وەڵای ئەو نەوعە لێکدانە لە شوێنێکی تر دەکەنەوە. کاک تارق. کاک قادر هیچ کەسێک لە دنیادا بێلایەن نییە. بێلایەن نیە ئەمەش بێلایەن نیم بەس ئەمە لە سەفی خەڵکی. تۆ بێلایەن نی تۆ لایەنەکەی تۆ دژایەتی کردنی پارتیە دەستت خۆش بێ ئافەرین. کاکە دژایەتی نیە تۆ ڕۆژنامە تۆ بەناو ڕۆژنامەنووسی ئێمە ڕەخنەگرین پارتی هەزاران خزم و کەسوکاری منی تێدایە. تێم دەگەی؟ یەکێتی هەزاران خزم و کەس ئەمە سەردەمانە ئا بەس ئەمە ڕەخنەگرین خەڵکی ئۆپۆزسیۆن مانای ئەوە نییە نە جوێن دەدا نە دوژمنکاری هەیە. ئێ دەیگرم دەیگرم خۆ لە بۆ خاتری تو نییە کاک تارق بە قوربان من ئەڵێم هاوڵاتی موڵکی تو نییە تاوانە ئەنگۆ ئەو مێژووی ئەو خەڵکەی هەمووی بە با دەدەی دوو بڕۆ ببە پارتی زۆر شەریفترە لەوەی لە پەنای هاوڵاتیەوە دەیکەی. وەرە برام من چیم کردوە بۆ هاوڵاتی تۆ ئاگات لە چیە لە خۆ تۆ لە ئەوروپا دانیشتوی. کاکە لە ئەوروپا دانیشتوم من ئەلێرە لێم درایە ڕەنگی ئەتوو لێت نەدرایە بەقوربان. هەر نازانی من چیم کردوە بۆ هاوڵاتی. هەرچیت کردبی وەکو هەموو خەڵکێک ئەگەر دوێنێ گیڤارا ببی لە ناو میدیای ئەهلی ئەوڕۆ وەکو تاوانبار و ناپاکت شێتی لە چاوی من بە جدیمە نەک لە چاوی من بڕۆ وەرە بڕۆ ئەوە بکە یەک کۆمێنت بنووسە بڵێ ڕاتان چیە لەسەر هاوڵاتی ئێستا باشە پۆست بکە. بۆ خودایە نازانم باوەڕت پێیەتی یان نا من باوەڕم پێیەتی دەمتوانی 50 سەد ملیۆن خاوەنی 50 سەد ملیۆن دۆلار بم نەم کردووە لە پێناوی سەربەخۆیی و ئازادی هاوڵاتیدا کردوومە. سەردەمێک وابووە سەردەمێک ڕەنگی لەگەڵت دامە. سەردەمێک. منەتیش زۆر سوپاست دەکەم کە لەمەدا لەگەڵم دای، منەتیش ناکەم بەسەر کەسدا، بەڵام ئێستا تێگەیشتن و قەناعەتی من ئاواهیە. کاکە هەق خۆتە. ئیتر تۆ بۆچی پێت ناخۆشە؟ کاکە بۆ قبوڵی ناکەی؟ کاک تارق هەقەکی ڕەوای خۆتە بڵێ کاکە تەواو ئەمن تەس لۆ خۆم دەچم دەبمە پارتی من سەرنجم ئەوەیە. نابمە پارتی. نا نا من ئێ کورە پارتی بوون چیە خۆ ئینتیما نیە ئەو سیاسە فەرقی تو مشتەکۆڵە چیە؟ فەرقی تو. کورە برا من ببومایەتە گۆڕان. کاکە تو واز بێنە. لە سەتا بیستی پلە و پۆستی بزوتنەوەی گۆڕانم هەبوو ببومایەتە گۆڕان. تۆ واز لەوە بینە ئێستا ئەتوو لە هەوڵ. ڕوبعی ڕوبعی ئەو حیسەیەی کە ئێستا هەموو شەڕی لەسەرە مەعمەلی چیمەنتۆکە ڕوبعی ئەوە حیسەی مەعمەلی چیمەنتۆ دەبوو بە هی من. کاک تارق. من نابم بە حیزبی. کاک تارق. بە بەلاش هاوکاری نەوشیروان مستەفام کردووە. کاک تارق ئینتیمای حیزبی فەرقە. ئینتیمای حزبی فەرقە. تۆ ئێستا لە بواری پراکتیکی میدیایی لە خزمەت مەسعود بارزانیدای، لە خزمەت پارتیدای، وایە یان نا؟ ئیمزاکەت کردبێ نەتکردبێ تۆ هەوی، فەرقی تو مشتەکۆڵە نمایە. ئەمن تەئەسوف لەوە دەخۆم میدیایەکی سێبەری پارتی لەگەڵ هاوڵاتی هاتیتە یەک ئاست، یەعنی ژان دەمگرێ کە ئەو پەڕی لە پاز. وەڵای من تەئەسوف بۆ ئەوە دەخۆم تۆ ژان دەوگرێ، پێم ناخۆشە عەزیەت دەخۆی. ئەزانی من چم پێ ناخۆشە؟ یانی خەڵکانێکی زۆر پێوە ماندی بوون، ئەمن کە دەڵێم هیچ پێوە ماندی نەبوویمەوە، ئەنگۆ بە وەکوو حزبەکان، وەڵا ئەوە موڵکی خۆمە، بە زەوقی خۆمە، چی لێ دەکەم لێی بکەم. ئەوە سوپاس کاک تاریق، یانی من ناتوانم زیاتر زەخت لێ بکەم. بەڵام دەزگای ئەهلی من موڵکی خەڵکە. کورە بابە ئەهلیش بی هەندە شت موڕاڵ و ئەخلاقە بەقوربان کە دەڵێ موڕاڵ و ئەخلاقە خۆ تو بە تاقی تەنێ هەموو شتەکت نەکردیە کەی جەریدەکت بە تاقی تەنێ دەرکرد. مۆڕاڵ و ئەخلاق فێری من بکەی برام. بەڵێ هیچ پێت ناخۆش نەبی هیچ عەیبیش نیە. من 25 ساڵە مۆڕاڵ و ئەخلاق فێری خەڵک دەکەم. ئێ قەی ناکە بەس لە ئاخیری تەسلیم بیەوە من لەگەڵتدام لە قۆناغێک دەورەکی جوانتان هەبووە. دەزانی پێ بڵێم باشترین ئەخلاق بۆ خەڵکی. میدیاکار چزانم ڕۆشنبیر ئەوەیە کە بە باش بڵێ باش و بە خراپ بڵێ. ئەمن لەگەڵت دام وەرە پێم بڵێ مەسعود بارزانی چ ئاڵوگۆڕێک لێ ڕوویدایە؟ چاکسازی کردیە؟ تێم دەگەی لەگە داگیرکەر تەوسی چی کردووە؟ چی کردووە؟ چی کردووە چاکسازی چی کردووە؟ کۆمەڵگای هەموو وێران بووە چار مانگە معاش نەدرا سیستەمێکی بنەماڵەیی هینا دەیان ڕۆژنامەنووس هەر دوێنێ هەر دوێنێ دوێنێ کاکە خەڵکی سڤیل چتە سەجادەی بە گولە لیدایە بە قوربان خەڵکی سڤیل چ فەرقی هەیە لەگە 17ی شوبات خەڵک لۆ تۆ چ دەدەی دە بۆ من دەی؟ هیچ هێزێک لە دنیادا حەقی ئەوەی نییە خوێنی خەڵک بڕژێ. ئەوە دروشمە دروشمە ئەوە کاکە ئەوە دیتت دوێنێ ڕوویدا تۆ ڕێی چییە لەسەر ئەوەی دوێنێ هێزی پارتی وەکو لالەزار خراپتر لالەزار ئینقلاب گوایە هەوڵی اختیال هەبووە ئەوێ خەڵک چوتە سەزادەی سەر باشە ئەی ئێ باشە ئەو ئەو لۆ خەڵکی سڤیل وای کرد بە قوربان ئەو لۆ خەڵکی سڤیل هاتە سەر جادە دەرێ تەعینم دەوێ. بەڵێ من دەزانم جەنابت بڵاوی دەکەیتەوە هەر هەڵوێستێکی توندی پارتی بەرامبەر بە هەر هێزێک هەر جوڵانەوەیەکی کۆمەڵایەتی هەر ڕۆژنامەنووسێک هەر کەسێک حەتا گەر بەرامبەر بە جەنابت بیکەن من ئیدانەیەکەم و من داوا دەکەم لە ڕووی یاساییەوە کار لەسەر ئەوە بکرێ هەر کەسێک پارتی غەدری لێکردووە دەبێ پارتی سزای خۆی وەربگرێ ئەوانەی لە چێ وەربگرێ لە چێ وەرگرێ کە ئەتوو بەوەی بڵێی سەرۆک کەوی سەرۆکی ئەو حیزبێ ئێ ئێ کاک خمە وەکو کاکە ڕێوشوێنی مەدەنی هەیە یاسایی هەیە فشار هەیە. کاک تارق چەند کەس چەند کەس ئەتوو لەو کوردستانە دەژی یاسای چ و عاری چ چەند ڕۆژنامەنووس تیرۆر کرا چەند ڕۆژنامەنووس کێ حەقی وەرگیرا بەقوربان. یاسای چ و عاری چی تۆ بەو ئاخیری عومرەت دەی. ئەوە ئەرکی جەنابتە و ئەرکی منیشە و ئەرکی ئەوانی کەشە لەسەر ئێ باشە باش خۆ مە خەبات دەکەین بەس دادگا دەزانین تۆ ئەندام کەرتێکی یەکێتی و ئەندام لقێکی پارتی گیراوە لەسەر گەندەڵی بە قوربان. لە ڕۆژێک هەر دەگیرێ خەم نەبێ. کورە 35 ساڵ عومرمان ڕۆی تۆ ئەوجە دوای ئەو هەموو گەندەڵی و ئەو هەموو شتەی من پێت دەڵێم کاکی خۆم تەبیعیە لە ڕۆژنامای بنووسە سەرۆکی پارتی دیموکراتی کوردستان مەسعود بارزانی کاکە کاکەکەشی لۆ زیاد کا. بارزانی بۆ ئەوەی وردە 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 ئەو شتانەش چارەسەر بکەن. کاکە خۆ بەوە نیە وەرە وەرە ناو سۆسیال میدیا بنووسە سەرۆک بارزانی باشە بزانە چەند کەس لێت دەکڕی خۆ ئەتوو زەوق خۆت نیە دوو لە بواری ئەتەکی. خۆ وایە برام وایە بەس کە دەرەکەوێ وردە وردە ئاکامەکان دەرەکەوێن. کورە ئاکامی چ دەر چ دەرەکەوێ تۆ لەو سۆسیال میدیا دوو کەس ناوێری دیفاع لە مەسعود بارزانی بکە بەقوربان ملیۆن کەس پڕی دەداتێ ئێ بەس مێژووت تۆ ڕان ئێ دەوەرە ناو خەڵک بزانە خەڵک چ دەنووسێ. مێژوو چی دەڵێ برام دەی بەجێ بێڵە بۆ مێژوو باشە نا نا کورە خۆ وێنەکە ڕوونە خۆرە تو یەکەم کەس نی ئازاد جوندیانی دوێنێ و ئەوڕۆ چەند فەرقی هەیە عەبدوڵای شێخوا مبارەک دەیان لەو کەسانەی بووینە پارتی چیان لێ هات کاکە ئەمن زار لۆم زۆر زۆر ئاساییە خەڵکێک پارتیە پارتیە بەس بەڕاستی بە دەستی دوو زۆر ناشیرنە. من بچم لەو تەلەفونە ناوی کەس لەگەڵ من مەهێنە. ئازاد جوندیانی چیەتی چ مشکلێکی هەیە؟ کاک کابرا یەکێتی بوو حەقەکی ڕەوای خۆی بوو کەس گلەیی نەکە ئەوڕۆ چەند ساڵ یەکێتی بووە خەباتگێڕ بووە یعنی لۆ فکر کاک ئازاد خۆ ئازاد برادەری منیشە لۆ فکر چوە لەگە وێن دەرکەتیە دەڵاڵی کرد چەندی خەڵکی کڕی لەو ئینتخاباتی خەڵکی دەکڕی. حاکمی تۆ تۆ دادوەری. ئەگەر بە هەندێ بی کاک تارق لەو هاوڵاتیت و دەبایە لە یەکەم ژمارەوە دەرنەچی ئەو قسانەی ئەمن دەکەم 20 ساڵە ئەنگۆ دەتان کرد تازە درەنگ تێگەیشتی یانی بە جدیمە 20 ساڵە ناوی هەزاران کەس. ئەزموونە ئەزموونە مەرحەلەیە. ئەوە ئەزموون نییە ئەوە ئاشبەتاڵە ئەوە تەسلیم بوونەوەیە ئەوە زۆر جودایە ئینسان ئەمن لە گەنجی توند بووم ئێستا من میانڕەوتر بوویمە لە چاو ئەوە فەرقە بەڵام ئەوەی تو تەسلیم بوونە خیانەتە لە قەڵەم دەکەن. ئەوە ڕێی منە. تەشیر دەکەی برام. تەشیری چی یەعنی مەعقولە ئەتوو هەتا دوێنێ کەسەکت پێ شەیتان بووە ئەوڕۆ. بۆ کوردایەتی لای تۆ چییە کاک قادر؟ کاک تاریق هەتا دوێنێ بە خەڵکت دەگۆت ئەوە شەیتانە ئەوڕۆ بێ بڵێ ڕەحمانە بەقوربان. قەت نەموتوە شەیتانە. ئەی چۆن هاوڵاتی وای وێنا دەکرد هەموو ئاراستەی بەو ئاراستەیە بوو برا من باشم لەبیرە هاوڵاتی یەکەم مینبەر بوو گۆتی بنەماڵەی بارزانی وان شەڕتان کردیە ئێستا لە بۆ من هاتی دەرێی کاکە سەرۆک. شانازیەکی گەورەی هاوڵاتی ئەوەیە کە توانیمان ڕەوانشاد جەلال تاڵەبانی، ڕەوانشاد نەوشیروان مستەفا، تەمەن درێژ بێ کاک مەسعودمان هێنایە سەر ئاستی ڕەخنەگرتن. تۆ بەشێکی هەموو لەو نی پێگە خودایی کاکی کە خۆم. حیزب بۆی دانابوون ئێمە هێنامانە خوارێ کردمان بە ئینسان کە قابیلی غەڵەتن کە قابیل ئەوەیە ڕەخنەیان لێ بگیرێ و ڕەخنەیان لێ گیرا و قبوڵیان کرد. ئەم نا کارە قبوڵی خراپە ئێمە چیان کردوومانە. نا نا ئەنگۆ بەشێکی زۆر لاوەکی بوون هەموو نین نیە ها وا خۆت پیشان دەدەی هاوڵاتیە ئاوێنەیە لڤینە بەشەکن ڕەوەندی کوردی بەشەکە سۆسیال میدیا بەشەکە لڤینیش لە ئۆپۆزسیون. من گەورەم کردووە حەزەکەم باش بزانی ئاوێنەش لە هاوڵاتی جیا بوونەتەوە. ئێ قەی ناکە ئەو نا بە دەستکەوتانە هەمووی هی ئێمەیە. ئێجا کورە بە هەندێ بی پارتیش پارتی بوو 50 حزب لێ هاتە دەرێ توخوا مەعقولە برێ وەڵای مێژووی پارتی مێژووی هەمووی ئێمەیە شتی وا لە چێ هەبووە؟ نا نا براکەم هۆلێکدانەوەی عەشایریە بە قوربان ڕەوەندی کوردی دەیان ڕێکخراوی وەکو چاک سۆسیال میدیا پاڵتاک بە قوربان کوردستان پۆست ئەوانە هەموو لە ئێوە زیاتریان کردبی کەمتریان نەکردیە تۆ بەشێکی ئێ ئێ تۆ بەشێکی زۆر بچووکی وە بەخۆشت یەک کەس بووی ڕەنگبی کەمترین قوربانیشت دابی لە چاو خەڵکیت کە بۆیە مەیکەنە ئی خۆتان کەس ئەو مڵکەی نییە بڵێ ئەوە ئی منە نا ئی هەموو خەڵکە ئەتوش هاوڵاتی تا ئەوەندەی لەگەڵی دابوویش دەورێکی باشە بوو بەس ئەمن تەئەسوف دەخۆم ئێمە لۆ میدیایەکی فەرمی جێگا و ڕێگامان دیار بووە هەموو شتێکمان دیار بووە، بەرپرسیار بووین بەرامبەر بە حەرفێک کە بڵاومان کردووەتەوە، بە وشەیەک، بە ڕاپۆرتێک، بە هەواڵێک، ڕووبەڕووی یاسایی بووینەتەوە. دۆ خەڵک لێرە تووش هەموو نەبووە ئەو ئەزموونەمانەمان کاک کردەوە. خۆ من کاک ما کوردستان کاکە پۆست نازانم کابرایەک نەبووم لە ئەوروپاوە قسە بکەم کاکە بەلاش و حەلاش. کاکە یەک دەقە کوردستان پۆست وەکو تو سێ شکایەتی لێکرا هەر شکایەتی پێنج دەفتەری دۆڕاندیە هەوڵی تیرۆری ئێوە غەڵەتی کردووە بۆیە ئەی دۆڕاندیە. بۆ تو چت کردیە چەند شکایەتت لێکرایە؟ من یەک شکایەتم نەدۆڕاندووە تا ئێستا. لە مێژووی هاوڵاتی کورە بابە من بە بیرم دێت دەڵاڵیتان دەکرد پارەتان خڕ دەکردەوە شکایەتەکی تاڵەبانی وە تاڵەبانی لێتان خۆش بوو ئەو قسانە چیە دەیکەی تۆ لە وڵاتەکی ئەوروپا عەدە ئەوە نییە ئێمە ڕۆژی شکایەت مەسەلەیەمان نەدۆڕان. کاکە بەقوربان ئەوە نییە یعنی تۆ بوابی مادام دادگا زۆر تەواوە بە پێی تەقدیرەی تو کاکەوە مەکی ئامێدی 6 شکایەتی لێکرایە بە هەموو میدیای هەلی 6 شکایەتیان لێ نەکرایە پێنج جار هەوڵی سوستانی درایە بە قوربان. ئێمە غەڵەت غەڵەت وەڵا من لەوانەیە پێنج جار هەوڵی تیرۆری درایە هەوڵی سوستانی ماڵی لەو ئەوروپایە درایە لە تو کرایە وا مەبن خەبات ڕەوەندی کوردی تیرۆرم دراوە ئەمنیش تێ هەڵدراوم ئەمنیش سزن کراوم بەس خۆ من نەمکردەوە بە هەواڵ و بە خەبەر و بڵای کەمەوە و پاڵەوانێتی پێ بکەم. پاڵەوانەتی نییە ئەوە بەشەکە لە مێژوو ڕەشی پارتی و یەکێتی دەبی بەعس بکرێت ئەی بێدەنگ بین تۆ بێدەنگ دەبی ئەمەیش ئێمە دەڵێم مێژوویەکی ڕەشە ئێ دەبێ بگۆڕێ. کاک تارق بە قوربان نوقتەی من لەوەدایە وا مەکەن خەڵک لە ڕەوەندی کوردی کە قسە دەکاتن لێرە هەزاران مافیا هەیە چەندین هەوڵ دراوە لە خەڵکیان داوە لە خەڵکیان لەو ئەوروپایە داوە وا مەبن هەرچی لە ئەوروپایە شتی پێ دەکرێتن ئەگەر وابی هەزاران کەس حەز دەکە قسە بکە بەس ناوێری قسە بکە. جا بۆ نایەڵ قسە بکەن؟ نازانم ئەو بەو خەڵکە دەرێ. پارتی ویکیدا بووم بوێرامە قسە بکەم خەڵک بۆ نایەرێ سەردەمێک وە دەکرد نەک ئێستا سەردەمێک سەردەمێک وە بە تەنیا نەبووی سوپایەک خەڵکی جوانە لەگەڵدا بوو دەست کێ دەیوێرا لەو شارە پشتگیری شاوری لاهوری شێخ زەنگی بکە من کردم بەو یعنی چی نەموێراوە؟ بەو شێوە نەبوو نا من ئاموم لە بیرە چی بەو شێوەیە نەبوو؟ ئێ ئەمە متابعەمان کرد خراپ نەبوو هاوڵاتی ئێ بابا تو مینبەرێکی بەرەی گەل بووی کاک تارق بە قوربان یعنی مەعقولە تخوا دیفاع لە لەو ئەوەی نەکەی دوای ئەخۆ باشە من پیاوی ئازا ئەوەیە ئەوەیە لەناو سەحەکەدا شەڕ بکە یاوەی لە دوورەوە قسە بکە. کاک تارق تێم دەگەی؟ جەنابت بۆ نایتەوە لێرەم کارانە بکەی؟ کاک تارق بزانین من ئازاترم یا تۆ؟ کاک تارق ئەمن لەناو سوید لەو وڵاتە مافیاییە مافیاگەریە کە ڕۆژ نەبوو لە یەک مانگ 30 تەقینەوە و تیرۆر هەبووە مافیا بە 100 دۆلاری دەتکوژی هاتن لەبەر دەرکەی لێیان دایمە لە کوردستان 9 ساڵ لەوێن دەبووم یەک دەقە یەک دەقە نا نا مزایدە لەسەر مەکە 9 ساڵ لەو هەولێرە بوومە 100 هەنچی تور ڕووبەڕووی مەرگ بوویمەوە یەک کەسیش نەبوو دیفاعمان لێ بکاتن یەک مینبەریش نەبووە سێ جار تەقەمان لێ کرایە مزایدە بە خەڵک مەفرۆشە ئەمە لەو ئەمە کوڕی ئەو هەولێرەن بڕۆ بفرۆش ئاخر مزایدە بە خەڵک لەو ئەوروپای ئەمەش دەستی لۆ دەبەن قیادەکانی پارتی یەکێتی قیادەکانی هەرە ڕکابەری پارتیش جورئەت ناکە ئێمە بەشێکی نە تێکشکاندنی جەبەروتی پارتی و یەکێتی ئێمە لە ئەوروپای کەتینە دوو بەرپرس کورە بابە خۆ تێکشکان بە ڕۆژێک ناکرێ ئێمە خێزێکی ڕەخنەگرین هەوڵ دەدەین ئەوەی ئەتوو بازی دەکەی فعلەن پارتی و یەکێتی فشاری گەورەمان کردی خۆمە کێشەی شەخسیمان نییە بە قوربان لەگە ماڵی بارزانی و تاڵەبەری. درێژخایەنە گەرم و کێشەیەکی درێژخایەنە وایە. دوایی هەر کەس ئازادە با بزانین نەتیجە کێ سەر دەکەوێت. باشە براکەم پێویست ناکە بەس. من تکایەکی برایانە لێ دەکەم غەڵەتەکی گەورەت کردیە لێرە ڕای بگری باشترە مێژووی خۆت. من خۆم بە غەڵەت نازانم. باشە براکەم ئازادی بەس مێژووشی وەکو مەهاباد قەرەداغی دەبی سەرچاو. قسە دەکەم.